هاوکاری مەڵبەندی ڕۆشنبیری کوردی لە لەندەن هاوکاری بەسەر 61 ئاوارەی کۆبانێ کە دانیشتووی ناوچەی حەسارەن دابەش کرد. کۆمەک و هاوکاریەکان بۆ ئاوارەکانی کۆبانێ لە شاری کەرکووک بەردەوامی هەیە و لەو چوارچێوەیەشدا ئۆفیسی کەرکووکی مناڵپارێزی کوردستان بە هاوکاری مەڵبەندی ڕۆشنبیری کوردی لە لەندەن هاوکاری بەسەر 61 ئاوارەی کۆبانێ دانیشتووی ناوچەی حەساری کەرکووک دابەش کرد. ئێمە توانیمان تیمی دروست کەین بەڕێ ئەو تیمانەوە گەڕاین ماڵ بە ماڵ بزانین پێداویستیەکانیان چییە، ئەو پێداویستیانش کە پێویستیان بوو ئەوە بوو لە جێگەوبان بوو، جلوبەرگ بوو، شیری مناڵ بوو، دایبی بوو، تر ئەوەی کە ئێمە لەوێ بینیمان کە دوای ئەوەی مش توانیمان ئەو کۆمەکە هەمووی پەیدا بکەین و دابینی بکەین و بۆ ئەوەی کە بیگەینینە ئەو ئاوارانە و ئیمڕۆ کەشکەوە ئیساچێ وا دابەشەکەین. ئێمە وەکو کۆمیتەی پێشووی مەڵبەندی ڕۆشنبیری کورد لە لەندەن دوای ئەوەی کە بینیمان ئاوارێکی زۆر ڕیکردۆتە هەرێمی کوردستان هەستاین بە کۆکردنەوەی کۆمەک لە لەندەن بۆ ئاوارەکانی کۆبانی و ئەوانی کە هاتوونەتە کوردستانی خۆمان بۆی بتوانین هەرچەند بە مەبلەغێکی کەمیش بێ هاوکاریان بکەین بۆی هەستاین لیژنەیەکین لیژنەکە چەند کەسێکین هەستاین بە کۆکردنەوەی ئەم کۆمەکە کە کۆمەڵی کەسی خۆبەخشین بڕیارمانە ئەو کۆمەکە بهێنینەوە بۆ کوردستان. شاری کەرکووک بەشێکی بەرچاو لە خەڵکی لێقەوماوی کۆبانی هێمای بەرخودانی لەخۆ گرتووە. بەردەوامیش کەرکووچەکان وەک خانەخوێ مامەڵەیان لەگەڵدا دەکەن. ئەمەش لەوتەی لێقەوماوانی کۆبانی شاری کەرکووک دەردەکەوێت. بەڵام لە ئێستادا و بۆ وەرزی سەرما و سۆڵە داواکاریەکانیان زیادی کردووە. ئەوان مایکی کەناڵی ئاسمانی کەرکووکیشیان بە دەرفەت زانی بۆ ئەوەی دەنگیان بگات بەلایەنە پەیوەندیدارەکان. ڕاستە ئێمە درێن پەنابەرم بەرەم پەرەمبەر نینەوە. ئەگەر وڵاتێکی تر بێ ئێمە پەنابەرم بەرەم ئاخی خۆمانە. ئاخی کوردستان فەرقی کۆبانی و کەرکووک و هەولێر و سلێمانی نییە. هاچی جەلەولە خانقینا شنگالا کۆبانی فەرق نییە. شەهید هەموو شەهیدین هەوری یەکە. یعنی ئەم ملەتی سووری مەسەلێرێ زۆرە و ئەم دغازن یعنی ئەحتیاجات ئەمە یعنی ئەحتیاجات ئەمە چنە؟ یعنی ئەحتیاجات ئەمە مەسەلەن یعنی رون تەنهاجی مساعدە پرپر کردن بەس مساعدە من های زیده گرگ لسر وی آسته هیرو مکتب گرگ و چل پینجه مالی کلوی داره خلکی حسار جی پر مساعده ما کرد بتایی بد جی خلکی کرکوک گشکی مساعده ما کرد ممنونی وانن ممنونی که نجمه دین نجی محافظی کرکوک سپاسی وان جی اکم تخوازن جی حتی آنها ای که ویج بستانه که هاتی گرگ ملتی ما سرما هاتی او هاتی هم تخوازن مساعد نفت لسر ملتی ما بکه ام تخوازه مکتب که ایرو مامسته مجانه مساعده بکن که حتی کانه بن کانه بوی مکتبه جی بجی بکن سه بیزار یان مناله ما. کۆبانێ گەورە شاری بەرخودان و هێمای خۆراگری. کۆبانێ شارێکی بچووک گەورە لە خۆراگری و قوربانیدان. کۆبانێ سەکۆی ناساندنی قارەمانەتی گەلێک بە جیهان و نەتەوەکانی دیکە. ئێستا ئەو شارە بریندارە و خێزانەکانی ئاوارەی بەشەکانی دیکەی کوردستان بوونە. ئەمڕۆش ئەو ئاوارانە لە چاوەڕوانی هاوکاری کردنن لە هەموو لایەکەوە. بۆیە پێویستە لەسەر هەر تاکێکی نیشتیمان و لەگەڵ هاتنی وەرزی سەرما و سۆڵە بەهانەیانەوە بچێت و نازی ئەو منداڵە بێنازانەی کۆبانێ هەڵبگرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بەهۆی پەلەمەرەکانی داعشەوە ژمارەیەکی زۆری خێزان لە ناوچە جیاجیەکانەوە ڕوویان لە قەزای خورماتوو کردووە.